لە دوای ریفراندۆم و پشتێکردنی وڵاتانی دۆست و زلهێزەکان و تێکچوونی پەیوەندەکانی نێوان هەرێم و بەغداد لە ئێستادا ئەو وڵاتانە لە هەوڵی ئەوەدان جارێکی تر پەیوەندەکانی نێوان هەرێم و بەغداد بەرەو ئاسایی بوونەوە ببەن و پشتیوانی خۆشیان دەربڕیوە. بەهرۆز گەڵاڵی دەڵێت دوا سەردانی وەفتی حکومەتی هەرێم بۆ فەرەنسا یەکێکە لەو ئاماژانەی کە وڵاتانی دۆست دەیانەوێت لە چوارچێوەی دەستوری عێراق کێشەکانی نێوان هەرێم و بەغداد بە ئاشتییانە چارەسەر بکەن. ماوەیەکی زۆرە وڵاتانی دۆست هەول و تەقەلای ئەوەدان کەەوە هەولی ئەوە دەنجارێکی تر پەیوەندەکانی نێوان هەرێم و بەغدا بەرەو ئاسایی بوونەوە ببن و پشتیوانی خۆشیان دەربڕیەوە لەو بوارەدا و پێشم وایە ئەو سەفەری ئەخیریش بۆ فەرەنسا ئەو یەکێکە لەو ئاماژانەی لەو تەئیدانەیەوە وڵاتانی دۆست دەیانەوێ کێشەکانی نێوان هەرێمی کوردستان و بەغدا بە شێوەیەکی دیموکراسیانە و بە شێوەیەکی ئاشتی خوازانە لە چوارچێوەی دەستوری عێراق چارەسەر بکرێت. گۆڕانکاری لە هەڵوێستی وڵاتانی دراوسێ پەیوەندی بە سیاسەتی ڕوون و خوێندنەوەی واقعبینانەی هەرێمەوە هەیە بۆ ڕوودا و پێشاتەکان بۆ ئەوەی دووچاری هەڵەی سیاسی نەبێتەوە، وەک ئەوەی لە ئەنجامدانی ڕفراندۆمدا بینرا. بە ڕۆژگەڵاڵی دەڵێت وڵاتانی دراوسێ تێگەشتوون کە بەشەڕ ناتوانن کۆتایی بە دۆزی کورد بهێنن و بەغداش هەڵی گەورە دەکات و ناتوانێت گەلی کورد بێدەنگ بکات. گۆڕانکاری پەیوەندی بە خۆتەوە هەیە، خۆت ئەگەر هەبی وڵاتانی دەوروبەریش خۆت هەبی و سیاسەتێکی ڕاست و ڕەوان و دروستت هەبی، خوێندنەوەیکی واقعبینانەت هەبی بۆ ڕووداوەکان و بۆ ئامانج و ئاواتەکانی گەلەکەی خۆمان، تووشی هەڵی سیاسی گەورە نابی. هەموو خەڵکی کوردستان دەیزانی پێش ڕیفەرەندوم، خەڵکی زۆر دەیزانی کە پێش ڕیفەرەندوم ئەو نەتیجەکەی ڕیفەرەندوم بکات بەو شێوەی دەرەچی، بەڵام جوان لە خەڵک نەگرت کە جوان لە خەڵک نەگرت ئێستاش دەبینی چیان بەسەر ئەمەلەتە هێناوە. لەبەر ئەوە بڕوا دەکەم کە وڵاتانی دەوروبەریش یعنی تێگەیشتوو ناکەن، ئەوان ناتوانن بۆ کورد بە شەڕ تاوکەن. بەغداش غەڵەت دەکا ملەتی کورد ملەتێکە جۆرەها ڕووداوی ناخۆش و گەورەتری لەوە بینیوە، خۆ ڕاگرە و دەتوانی سەریشکی بەسا و کێشانە، بەڵام ئەوە بەستەکرێت بە یەخسینی نێماڵی کورد. سەبارە بە ناوخۆی هەرێم، بەهرۆز گەڵاڵی دەڵێت پێویستە لایەنە سیاسیەکان واقعبینانە لە بەرژۆندەکانی کورد بڕوان و دوور بکەونەوە لە سیاسەتی تاگڕەوانەی پێش ڕفراندۆم کە ئەنجام و زیانەکەی بۆ هەرێمی کوردستان بینرا لە ڕووی سیاسی و جوگرافی و مێژوویەوە. بۆیە کاتیەوە هاتووە سیاسیەکان پند لە هەڵەکانی ڕابردوو وەربگرن. بەڕێی من حکومەتی هەرێم و حزب و لایەنە سیاسیەکانی کوردستان پێویستە بە شێوەیەکی زۆر واقعبینانە تەماشای بەرژەوەندی گەلەکەی خۆمان بکەن، دوورکەونەوە لەو سیاسەتەی پێش ڕیفەرەندوم، سیاسەتی تاگڕەوی، سیاسەتی خۆسەپاندن، سیاسەتی خۆبەزردزانین، سیاسەتی برسیکردنی خەڵک، سیاسەتی فرۆشتنی نەوت تاگلایەنە. ئەمە هەمووی ئەنجامەکەمان بینی هەرێمی کوردستانی گەیان دەچێ، زەر و زیانەکانمان بینی لە ڕووی سیاسی، لە ڕووی تاریخی، لە ڕووی جوگرافی. سەرکردایەتی سیاسی کورد و لایەنە سیاسیەکان ئەگەر لەسەر سیاسەت و هەڵەکانی ڕابردوی خۆیان بەردەوام بن و پێداچوونەوە بە سیاسەتی خۆیاندا نەکەنەوە، ئەوە نە بەغداد، نە وڵاتانی دراوسێ و نە دۆستەکانی کورد هیچ هەنگاوێک بەرەو ئاسایی بوونەوەی ڕۆشەکە نانێن و هەرێم بەرەو کارەساتێکی تر دەبن. ئارام عەبدوڵڵا، کورسات نیوز، سلێمانی.